بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی منهاج الطالبین کە یەکێکە لە مەنهەجیە ئەساسەکانی ناو مەزهەبی ئیمامی شافعی ئیمام نەوی نووسیویەتی لە خزمەتی ئەبین لە کۆتایی کتاب الصلاة ژیان بەسەر ئەبین لە باسی صلاة المیتە هەندێکمان لێ باس کرد لە دەرسانی پێشووە. ئەمڕۆ باسی ئەو مەسائلە مەنثورانە ئەکەین کە شێخی گەیلانی عەلەیکم السلام کە شێخی النووي باسیان ئەکا ئەفەرمێ هذه مسائل منثورة ئەمە کۆمەڵە مەسئلەی منثور و بەربڵاوە. یەکەمیان يبادر بقضاء دين الميت ووصيته پەلە ئەکرێت لە دوای مردنی کەسەکە بە دانەوەی قەرزەکانی بە وەسەتەکانی کە کردوێتی بەم دوو شتە. مەسئەلەی قەرز لەگەڵ مەسەلەی وەسیەت ئەو دوو واجبەیە ئەکەوێتە پێش هەموو شتێک. لە دوای مردنی کەسەکە کێ قەرزارە قەرزەکان بدەرەوە، وەسیەتە پێشی چی وەسیەت کرد. تاڵان تا یەک لەسەر سێ بۆی هەیە تەحەکوم بەسەر ماڵی خۆی ئەکە لە دوای مەرگی خۆی. ويكره تمني الموت لضر نزل به لا لفتنة دين کەراهەتی ئینسان تەمەنای مردن کە و خۆزگە بە مردن بخوازێ لەبەر بەڵایە زەڕێ شتێ ڕووی تێکردووە، بەڵام بۆ فیتنەی دین بترسێ لەوەی تووشی فیتنەی دین بێت تەمەنای مردن کە کەراهەتی نییە. ويسن التداوي سوننەت وەهایە ئینسان تەداوی بکات نەخۆشیە شتێکی ئێ تەداوات تەداوی بکات چونکە شیفا لە ئاسمان تەداوی لەسەر زەوی تەداوی بکە باشترە باشە سنەتە بەڵام واجب نییە لەسەری احتیمالە تەوەکولی بەهێز بێت و تەداوی هەر نەکە. ئەفەرمێ ويكره إكراهه عليه کەراهەتی هەیە نەخۆش زۆری لێ بکەی کە تەداوی بکە هەر ئیسفادەشی لێ ناکە زۆری لێ ئەبێ بە حوبی دڵی خۆی ومەنەکە نەیکرد وازی لێ بێنێ. ويجوز لأهل الميت ونحوهم تقبيل وجهه درو سنة دروستە ئەهلی مردووەکە یان ڕەفیقەکانی قەریبەکانی مەسە ئەوانە ئەتوان نێوچەوانی مردووەکە ماچ بکەن. ئایا کفنەکەی دروستە لە مەزەبی خۆمانە مەسەن باسەکە ئایا تابوتەکەی دروستە؟ دروست نییە ئەوانە هیچیان تەنها تقبیل وجهه. ئایا دروستە دەستی ماچ کرێ؟ نەخێ دروست نییە ئیلا تقبیل وجهه. ئەوە لە مەزهەبی خۆمان ئەو خاڵە بڕاوەتەوە وەکو ملاحەزە لاتان بێت چونکە لە کتێبەکانە باس کراوە بە تەفسیل. ئەفەرمێ ويجوز لأهل الميت ونحوهم تقبيل وجهه وجه دەموچاوی با بڵێن مردووەکە. ولا بأس بالإعلام بموته للصلاة وغيرها إعلام بۆ مردنەکەی بکرێ بۆی خەڵک کۆ بێتەوە نوێژ لەسەر کا یان مەسەلەن با بڵێن بێن کفنی بکەن دفنی بکەن بیشە قەیچیەکە دروستە. بخلاف نعی الجاهلیەتی ئەوەی کە نەهی لێکراوە نعی جاهلیەتە لە فەیسبووکێکە شتێکە مەسەلەن فڵان کەس مردووە قەیچیەکە با خزمان بزان کەس بزان. ئەوەی کە نەهی لێکراوە نعی جاهلیە نعی جاهلیەکەش بەو شێوازەیە کابرا هاوارەکە مەسەلەن و هاوار بۆ عەرەب مردن بۆ عەرەب فڵان کەس مردووە نازانم چی ئەوە باسە ئەوە ناجائزە. ولا ينظر الغاسل من بدنه إلا قدر الحاجة من غير العورة ئەوە لە عەورەت لێگەڕێ لە خارجی عەورەتیش وەها باشە ئەو کەسەی کە مردوو ئەشوە ئیلا لەبەر زەڕورەت نەبێ سەیر نەکە قەدەری حاجە سەیری لاشەی بکە غەیری عەورەت بینی مەسەن پیاوێکە پیاوێک ئەشوا بینی ناوک و ئەژنۆ وەنیە ئەوە هیچ نابێ ئەو بینە سەیرکە غەیری ئەو بینەش بە قەدەری حاجە سەیرەکە پێویست چەنێ پێویست بوو سەیرەکە. مەسئەلەیەکە زۆر گرنگە زۆر کات یەتە ڕێتان من تعذر غسله هەری وایە کەسێک ناتوانێت بیشوێ کات گیرە خۆی بەدەستی یعنی تۆ مەسەن سوتاوە چی لێ بکەیت ناتوانێت یان پۆرتکاوە مەسەلەن هەر حاڵەتێ لەو حاڵەتانە قانونەکەی لە مەزەبی خۆمانەوە من تعذر غسله يممه تەیمومی بۆ ئەکرێت ئەتیادی هەندێ خۆڵ لە دەم و چاوی ئەدرێت لە قۆڵەکانی ئەدرێت و تەواو چەنێک کرا جاری وایە تەیمومەکەش بە تەواوی ناکرێت. چەنێک کرایان لە تەیمومەکە خۆڵ شتێکی بەسەریان ئەی نوێژی. ئەو حاڵەتانەمان زۆر زۆرە. یعنی لە هەم حاڵەتێکی هەم مڕەوع و ترسناک، هەم لە لایەکی تریش بۆن و بەرامە و مەسەلەن هەندێک حاڵەت ناکرێ. وەلحاڵ بە کورتەکەی ئەوە بەو شێوازە تەیمومێکی بکەیت و ناکرێ، ناشۆرێ. نا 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 خۆی خودی خۆی هەندێک خۆڵەکە بە سەر دەم سەری خۆڵی. نا نا خۆت خۆت خۆی تەواو انت ئەوە. مشکلە نییە، توانیت ئاوی پیاکە قەینا. ئەگەر نەکرا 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 جاریوە ناکرێ ئاوی پیاکە، ئاوی پیاکە ئەڕوا یعنی پۆرتکاوە. لەبەرەوە ئەو کاتە ئەو حاڵەتە پێش تەیموم، پێش تەیموم ئەگەر فەرزی غوسڵ کرا، فەرزی غوسڵ بەس فەرز واقع فەرز چۆنە بەس لاشەی تەڕکەی، حتی ئەگەر ئاو بپشێنی بەسەریا بە شێوازێک لە شێوازە قەی ناکا، ئەوە غوسڵەکەی کراوە. ئەگەر ئەوەش نەکرا نەتتوانی ئەوش، ئەو کاتە یوممە تەیمومی بۆ ئەکەی. کامە ئەوەی بەس ئاوەکەی پیاکەی ئایا تەیمومەکە غوسڵ ئا لە بری غوسڵ هیچ ئشکالێک نا نا ئەو شتانە ئەسڵ ئەساسی نییە. ئەوە هەر خەڵکی عامە باسیەکە. ئەگەر نا لە حەقیقەتە یان ئەوەتا کامی لاشەکەی تەڕەکەی یان ئەوەتا تەیمومی بۆ ئەکەی. لا ئەبرێ لا ئەبرێ وعلى گشت لا ئەبرێ فڕێندرێ چی هیچ نییە. واضحە. مهم ئەوەیە ئەگەر زانیت ئەم مەیتە مەسە کەڵکی ئەوەی نییە ئاوی بەرکەوێ تەیمومێکی بکە. طبعا طبعا على كيش. ويغسل الجنب والحائض الميت. إلا إنسان أبي لشي پاک بێ کە مردوو بشوە واجبە؟ نەخێر. ئافرەتێک کە لەشی گرانە، ئافرەتێ پیاوێک کە لەشی گرانە، ئافرەتێک کە حائضەیە لە حەیضەیە ئەتوانێت مردوو بشوە. ئەوە فاعلەکەیەتی. ويغسل الشي الجنب والحائض الميتة. غسڵ ئەکا و ئەشۆرێ کێ؟ جنوب حائض ئەم دوانە چی ئەشۆن؟ الميتە مەیتەکە ئەشۆن بلا کەراهەتی، هیچ کەراهەتیشی نییە قەیچێک وا نییە بڵێ وەڵا ئەوە لەشی پاکە باشترە بە ئەو بیشۆ. نا وەڵا چۆن مهم ئاوەکەی بەرەکەی و ئەوە تەواو. وإذا مات ئەی ئەگەر کەسێ خۆی لەشی گران بوو مرد، یان ئافرەتێکی حائضە مرد مەسەلەن، ئەو کاتە حکومەکەی چی؟ دوو جار ئەیشۆین، جارێ غەسلی دەرکەین جار نا. ئەفەرمێ غسل غسلا واحد، یەک جار ئەیشۆیت و تەواو. واضحە چۆنە؟ یعنی ئەوە نییە بڵێ وەڵا هی هینەکەی غوسڵێکی بۆ ئەکەم بۆ جنوبەکەی، غوسڵێکیشی بۆ ئەکەم لەشی گرانە، غوسڵێکی بۆ ئەکەم بۆ مردنەکە. نا، یەک غوسڵ ئەکرێت و کۆتایی. وليكن الغاسل أمينا. کورە ئەو کەسێک کە مردوو ئەشوا لەگەڵ ئەوە ئەجری زۆرە، کۆمەڵێ ئەوەشی هەیە ئەرکی لەسەر شانە، یەکێ لەوانە ئەبێ زۆر کەسێکی ئەمین بێ. فإن رأى خيرا ئەگەر خەیرێکی لەم کەسە بینی ذكره باسی ئەکا لەناو خەڵکا، والله کاکە بینی ئەو دەموچاوە گەشە جوانە، ئەهلی نوێژە، ئەهلی تاعەت، ئەهلی خواناسیە. ئینجا ئەو غەیرەه ئەگەر شتێکی خراپی بینی، شتێکی بینی نێوچەوانی ڕەش بوو بۆ مردووەکە کاکە، یعنی ئەسەری لێدانی لێبینی، هەر شتێک لەو بابەتانە ئەنواع و ئەشکاڵ هەیە لە مردنە، ئەفەرمێ حرم ذكره إلا لمصلحته. حەرامە لەسەری باسی کە ئیلا لە پێناوی مەسڵەحەتێکە. نە مەسڵەحەتەکە چیە؟ بە نمونە کەسێک صاحبی بدعەتە، بدعەتێکی لەناو ئوممەتە بڵاو کردەوە کە ئەمرێ ئەسەرێکی خراپی پێوەیە لەناو خەڵکی، ئەڵێ خەڵکی نەکورە لەو بدعەتە دوور کەونەوە، والله وبالله ئەو کەسە من خۆم شۆردمە ئەو هاو ئەوە بۆ حاڵی ئەلەو حاڵەتە دروستە، گەنە دروست نییە. یان ئەهلی عسیانێکە، باشە خوا عقوبەی ئەو عسیانەی دا و بڵاوی کات و خەڵکی نا خوا ئاوای لێ کرد کورە ئاگاتان لەو عسیانە بێ. هەندێ جار ئەو عقوبە لەسەر لاشەی مردووە کە دەرەکەی بۆ عیبرەتە، ئەو عیبرەتە ئەگەر بشارێتەوە ونەبێ. بۆیە هەندێ جار لە شەریعەتا بۆ مەسڵەحەتێک مەجالێکی پێ دراوە لە مەزهەبی خۆمانە، بە تایبەتیش ئەهلی بیدع و ئەوانە لە مەزهەبی خۆمانە مەجال دراوە لە ئەگەر شتێکیان بینی بە لاشەیانەوە ئەوانە باس بکرێت. مەسئلەیەکی تر، ئەگەر دوو برا لە یەک مستەوایە هەردووکیان مونازعەیان کرا، ئەمیان وتی من ئەیشۆم، ئەو وتی من ئەیشۆم، چی بکەین؟ یان پیاوەکە چەند ژنێکی هەبوو، دوو ژنی هەبوو، سیان چواری هەبوو، ژنەکان بوو بە موشکیلە لە بەینیانە، ئەو وتی من ئەیشۆم، ئەو وتی من ئەیشۆم، أقرع قورعە ئەکرێ لە بەینیانە، هەچ کامێک دەرچوو. والکافر احق بقریبه الکافر. موسڵمانێک خزمێکی دوورە. کافرێکیش خزمێکی نزیکە، کامیان ئەحەقترن بەوەی بیشۆن؟ مونازعە ئەکەن، کافرەکە لەوەرە قەریبترە، لەگەڵ خزمایەتی ئەخوا، بابەکە بابی کوفر و ئیسلام نییە. پێشتر باسمان کرد ئەگەر کافرێک موسە موسڵمانێکی شۆری یانی هەر دروستە، وازحە چۆن بابەتەکە من نیە ئیلا ئەبێ کەسەکە ئیماندار بیجە نا وەڵا مهم ئەوەیە ئەشۆرێ. ئەم دوو کەسە مونازعە ئەکەن، حەقەکە حەقی کافرە قەریبەکەیە نەک موسڵمانە دوورەکە. ویکرە الکفن المعصفر. یەک باسی بچووکی عەسفەرتان بۆ بکەم. تەبعەن زەمانی کۆن هەندێک گوڵ هەبوون بەکاریان هێنان بۆ ڕەنگکردن، یەکێک لەو گوڵانە عەسفەرە، گوڵی عەسفەر. جلەکەی زەرد کردووە، زەردێکی زەق، تەقریبەن وەکو زەردێکی مەیلەو پەمەیی ئەوەی لێ کردووە ڕەنگەکەی، زیاتر بۆ زەماوەن و بۆ خۆشی دەربڕین و بۆ ئەمانە ئەو معەسفەرە بەکار هاتووە لەو زەمەنە. یعنی جلی چی بووە؟ جلی فەڕەحی بووە، نەک جلی مەسەلەن غەمباری یان یەک جلی ئەعتیادی نەبووە، جل بووە بۆ زەماوەن بە کورتەکەی، بۆ بۆنەیەک بالضبط. نا ئەوە ئەوە شتێ ترە. نا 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 ئەوە ئەوە زەعفەرانە، ئەوە شتێ ترە. نا عەسفەران شتێکی ترە. سەیر بکە عەسفەر ئەوەیە ئەڵێ ئەم ئەم ئەگەر کفنێکی هێنا کەسەکە مەسەلەن چوو بەو بەو گوڵە بە گوڵی عەسفەر ڕەنگی کرد. مەسەلەن ئەگەر بەکاری هێنا مەسەلەن کەسەکە چوو بە کفنەکەیەوە کرد، کفنەکە زەقە بێ و جوانە بێ ئەمانە کەراهەتی هەیە. ويكره الكفن المعصفر. کەفنەکە سپی بێ باشە، ئەگەر عەسفەر بێ ڕەنگ کرابێ لەبەرەوەی ئەو ڕەنگە ڕەنگەکە تەبیعی نییە بۆیە کەراهەتی هەیە، ئەگەر نە با ڕەش بێ با نوعێک کێشەمان لە سپیەتەکەی نییە. والمغالاة فیه، بچن کاکە کفنێکی زۆر گران بەهای بۆ بکڕن و ئەوانە موغالات کردن لە کفنە عەینەن کەراهەتی هەیە. والمغسول اولی من الجدید، ئەگەر بێت و کفنێک کە شۆرابێ ئیسفادەی لێ کرابێ بەکار هاتبێ ئەوە باشترە لەوەی کە کفنێکی تازە بێت و مەسەلەن بیهێنی. بەتایبەتی سەیری ئێستا مەکەن کە قوماش و ئەقمیشە زۆرە ئەوانە. حتا هەندێک لە پیاو ساڵحەکان ئەگەر کفنی تازەشیان هەبوو بێ ئەوەیان کە شۆردویانە پێش ئەوە شۆردویان لێ دایان ناوە ئەوانە وتیانە کاکە بۆ کفنمان بکەن لەبەر خاتری ئەوەی کە مەغسول باشترە لە چی لە جەدید. خۆی بۆ ئەسڵی کفنەکە بۆ چیە؟ بۆ ڕزان و ڕۆشتنە. موسڵمانی زۆر قیمەتی مادە لە لای موسڵمان زۆر گەورەیە، یعنی زۆر حسابی بۆ ئەکا. لەبەر ئەم شتە با ئەوە بێ شتێکی کۆنە بێ شتێکی وەها بێ مەسەلەن ئەگەر هەبوو، ئەگەر نەشبوو لە حاڵەتێکە تازەکە بکات. والصبي كبالغ في تكفينه بأثواب، ئەی گەر مناڵێکی بچووک بوو تەنها پەڕەی کوێ و پێچم ناوەڵا عەینی ئەوەی کە بۆ گەورەکەی ئەکەم بۆ ئەویشی هەمان حوکمە، سێ دانە ڕائەخەیت و مەسەلەن عیمامەی بۆ ئەکەیت عەینی حوکمی گەورەکەی هەیە فەرقی نییە. والحنوط مستحب وقیل واجب، بۆن خۆشکردن باشە سوننەتە، قیلێکیش ئەڵێ چی؟ ئەڵێ واجبە. باشە ئیتر هەمووتمان مردوەکە حانوتەکەیت و هەمیش کفنەکە. باشە کفنەکە مەسەلەن بۆن خۆشەکەیت و ئەوانە و هەردووکیان هەر قیلێک وتوێتی لە مەزەبی خۆمانە ئەوەندەی گرنگی پێداوە لەو بابەتەوە فەرموویەتی واجبە. ولا يحمل الجنازة إلا الرجال، بەس پیاو ئەبێ جەنازە هەڵگرێ نابێ ئافرەت هەڵیگرێ. وإن كانت أنثى، با جەنازەکە مێژ بێ هەر پیاو هەڵیگرێ. بەو شێوازەی کە وتمان پیاوێ لە پێش و دوان لە دواوە. ويحرم حملها على هيئة مزرية، طبعا مردوو لە شەریعەتا اعتباری خۆی هەیە و احترامی خۆی هەیە، بە شێوازێکی ناپەسەند نابێ هەڵگیرێ. مزریە مزری یعنی شێوەیەکی سووک. مەسەلەن بە بیرمە یەکێ لە مامۆستامان مامۆستا مزری جا چۆن بە سووکی هەڵەگیر ئێ وەکو گوێنی یا بە کۆڵیا. باشە ئەی تۆ بیرکەوە مردوویەک مثل کابراوە بیا بە شانیاوی بە ئەوانە هەی مزریە لە شەریعەتا بۆی ئەمە دانراوە و مەسەلەن دوو دار بێن و مەسەلەن بیخەرە سەری و بەرزی کەرە و هەیبەت ئەدا بە مردووەکە. بە شێوازی مزری حەرامە کە مردوویەک هەڵبگیرێ هەر شێوازە لە شێوازەکانی مزری، ئیتر ڕائەکێشرێ ئیتر ئەدرێ بە کۆڵ هەر شێوازێک. وهەیئة يخاف منها سقوطها، هەر شێوازێکیش ترس هەبوو لەوەی ئەو مردووە بکەوێتە خوارەوە، چونکە کەوتە خوارەوە تێکەچێ. عەینەن ئەوە بە هەمان شێوازێک حەڕامە، ئەبێ بە شێوازێکی زۆر توند و تۆڵ ئەو مردووە هەڵگیرێ، ترسی ئەوە نەبێ کە بکەوێتە خوارەوە. مەسەلەی ئافرەت لەو هەڵگرتن و شتەشا، ئێستا ئێمە هەموو ئافرەت و پیاو هەر بە یەک شێواز ئەبین. لە مەزهەبی خۆمانە ئافرەت لە تابوتا باشترە ببرێ. تەختەیەکی کەپسە و ئەوانە ببرێ باشترە لەوەی کە لەسەر دارە مەیتەکە ببرێ. بۆیە ئەفەرمێ ويندب للمرأة ما يسترها كتابوت سوننەتە بۆ ئافرەت وەها مەسەن تەرتیب کرێ بخرێتە ناو شتێکەوە زیاتر سەتر بێ وەکو تابوتێ وەکو شتێک لەوان. ولا يكره الركوب في الرجوع منها طبعا ئێمە وتمان بە پێ بڕۆ باشترە نێ بۆ سەر قەبران ئەگەر لەو سەر سواری سیارە بۆ هاتەوە مەسەلەن ئەفەرمێ کەراهەتی نییە و قەیچێکە با بە ڕکوب بگەڕێتەوە مشکلێ ولا بأس باتباع المسلم جنازة قريبه الكافر. مسوڵمانێکە خزمە نزیکە کافرەکەی مردووە چی تێ هیچی تیا نیە با بچێ لەگەڵیان بچێ بۆ سەر قەبران لەگەڵیان واضحە ئەمە زۆر کات لە ئەوەی مسلمانەکە ڕێ مسلمانە کەسم بۆ سەر قەبران لە شەفاعەتکار لەوەچێ کابرا بڵێ وەڵا مادام بە شەفاعەتکار ناسم لەگەڵ کافرەکە نە قەریبی کافرێتی با بچێ لەگەڵ خزمیەتی دۆستێتی ناسیاوێتی قەیناکە. ولا بأس باتباع المسلم جنازة قريب الكافر ويكره اللغط في الجنازة وإتباعها بالنار. کەڕاهەتی هەیە قیڕە قیڕ و دەنگە دەنگ و گرمە گرم بە دوای جەنازەوە ئەبێت لەسەر سەکینەت هێمنی ئارامی بڕۆن. ها ئەفەرمێ واتباعها بالنار شوێنی بکەون قولە ئاگر بەرزکەنەوە لە پشتیەوە ئەمان ئەمەوە کەڕاهەتی هەیە و ناجائز. ولو اختلط مسلمون بكفار کۆمەڵە خەڵک سوتاوە کۆمەڵە خەڵک مردووە کەس کەس ناناسێتەوە کافر و مسلمان لاشیان تێکەڵ بوو ئێمە چۆن چی بکەین چۆن نوێژکەین چۆن غوسڵیان بکەین چۆن کفنیان بکەین ئەفەرمێ وجب غسل الجميع والصلاة ئەبێ هەر هەمویان بشۆرن کفن بکرێن هەمووشیان نوێژیان لەسەر کرێت فإن شاء ئینجا ئەو کاتە چۆن نوێژیان لەسەر ئەکا بە دوو شێواز ئەکرێ ئەکرێ هەر هەمویان لە مەسرەحێکا ڕاگرێ و نوێژیان لەسەر کە بە نیەتی موسڵمانەکان و تەواو ئەشکرێ دانە دانە موسڵمان نوێژیان لەسەر کە بڵێ خوایە ئەگەر موسڵمان نوێژی لەسەر ئەکەم ئەگەر موسڵمانە ئەگەر واضحە چۆنە یعنی ئەکرێ یەک نوێژیان لەسەر کە ئەو کاتە ئەکرێ بە دەستە جەمعی نوێژیان لەسەر کە ئەفەرمێ فإن شاء صلى على الجميع بقصد المسلمين نیەتی مسلمانەکانیان ئەخاتە دڵی خۆی نوێژ لەسەر هەر هەموویان ئەکا کافر و مسلمان یان ئەکا وهو الأفضل والمنصوص ئەوە باشترە ئەو باشترە هەموویان کۆکاتەوە بە نیەتی مسلمانەکان نوێژیان لەسەر بکە ئەو على واحد فواحد دانە دانە نوێژیان لەسەر کە بەڵام ناویان الصلاة عليه إن كان مسلما نوێژ لەسەر کەم ئەگەر موسڵمان بێ. خوایە ئەوە نوێژی ئەم مردووە کەم ئەگەر موسڵمان بێ اللە اکبر نوێژەکەی لەسەر بکە. ویقول لەناو نوێژەکەشیا کە دوعا ئەکا دوعا بۆ مەیتەکە ناکا ئەڵێ اللهم اغفر له ان كان مسلما خوایە ئەگەر ئیماندارە و ئەهلی موسڵمانە خوایە لێ خۆش بە ئەگەر لەوانەیە چونکە حەرامە دوعای غفران بۆ کافر بکرێت. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه ولو كان فاحشا ويشترط لصحة الصلاة آه أو توا إن جاء شرطي ترمان هي بو بو نوێژەکە ئەوە مشکلە نییە لە بابی تەغلیبە ئەو ئیمکانە مسلمینەی ناوێت لە جەمعەکە بۆ چونکە دائیمە کە تۆ دوعا ئەکەیت یعنی وشەی جەمع کل نییە وشەی جەمع کە بەکاری ئێنی بۆ کۆمەڵێک کل نییە لە بابی تەغلیبە بەکاری ئێنی تا حتا ئەگەر یەکێکیشیان مسوڵمان بێت تۆ نوێژ هەمووی ئەکەیت و بەو شێوازە نوێژەکەی لە جەمعەکە اعتیادی حتا لە مذەکەر و مؤنەس و لە زۆر شتە ئێستا تۆ ژن و پیاو تێکەڵن کە قسەکەی بەس خطابی مذەکەر بەکارێنی ئەوی تر ئیهمالەکەی تهمیشێک لەمەشا عینەن شێواز دوعاکە ئەکەی ئیتر خوا گیان خۆی بۆ خۆی قبوڵیەکە بۆ چاکەکان و ئیماندارەکان. صحەتی صەلات ئایا من مەسەلەن مردوێک یەکسەر مردوێک یەکسەر نوێژی لەسەر کەم نە ئەبێ ئیلا بشۆرێ ويشترط لصحة الصلاة تقدم غسل ئەبێ یەکەم جار بشۆرێ ئینجا نوێژی لەسەر کرد نوێژی لەسەر ناکرێ ئەگەر نەشۆرابێ وتكره قبل تكفينه ئەگەر شۆرا بوو بەڵام کفن نەکرابوو شۆرا هێشتا بەڕووتی لێدانە وەڵا با نوێژی لەسەر کەین کەراهەتی هەیە باشە لە دوای کفن کردنی ئینجا ئیتر تەواو کاتی نوێژی خۆیەتی. ئەی ئەگەر کەسێک نەشۆرا ئێمە ئەتوانین نوێژی لەسەر بکەین؟ ئەفەرمێ فلو مات بهدم ونحوه وتعذر إخراجه وغسله نەمان ئەتوانی لم يصلى عليه نوێژی لەسەر ناکرێت. ئەو قولی ئەصحی مەزهەب. باشە ئەفەرمێ قسەی. لەسەری ئەکرێ. نا ئیتر مەسەلەن بوومەلەرزە ڕوویاوە و عالەم هەموو مردن نوێژ لەسەر ناکرێ هەتاوەکو نەشۆرێ نوێژ لەسەر ناکرێ. شۆرا و کفن کرا بە بێ کەڕاگە بێ هیچ شتێک نوێژ لەسەر دەکرێ ئەوانە حاڵات زۆر جاری وایە لە بەحرێکە نایەتەوە نوێژ چی لەسەر وازحە چۆن ئەوەی کە لە هەڵە شایعەکان جاری وایە کەسێک دیار نییە نوێژ لەسەر کرد ئەوە غەڵەتە ئەڵێن کاکە فڵانکە مثلا لە بەحری ئیجە مرد لێرە نوێژ لەسەرەکە نوێژ لەسەر چیەکە یان تۆ ئەبێ غوسڵ کرابێ ئەوە کرابێ لەو بابەتە لە مەسئلەی کۆرۆناکە زۆر کێشەمان بۆ دروستە یعنی یەکێک لە شتە ئاڵۆزەکان کە ڕوویدا مەسەلەی کۆرۆنا کە من هەموو جارێ فەتوام ئەدا لەو کاتم کاکە مردوەکان دەربێنەوە بیان شون کفنیان کەن کورە واجبێکی زۆر گەورە لەسەر شان لا ناچێت یعنی هەندێک هەبوون لە ڕاستیان گوێڕایەڵ بوون چون ئەیان کە هەرچۆنێ ڕۆکە خزمەکە خۆی نەیوەرە بچێ بیشوە وایان لێکرد ئەو ئەلامە ئەوەنە درۆزن هیچیش نەبوو وەکو قەل و قازەکەیان لێکرد ئەو ساڵەتیان نازانم ئەنفلۆزە هاتوو تەختیان کردەوە کوشت ئەویش ئەوە لێکرد یەکەم دانە سپاڵە ئەو مامۆستا ئاینیە بەڕێزیان هاتن هاتن ئەویان کرد بۆ شێوازە و هەم لە خزمەکانی دواتر دەریان ناشۆردیان و کردنەوەیان کرد وەلیان ڕازی بێ نانێژ واجبەکە لەسەر ئەگەر هەر هەموو گوناهبارە بن لەو بابەتە زۆر لەو بابەتانە بە وریایی مامەڵە بکرێت. هەر ئەوەندە کە لەو ئەخیران طبعا خۆیان لجانیان پێکهێنا بۆ شۆردنی باش بوو ئەی سەرەتاکەی ئەوها بوو دواتر هەر سەحە خۆی لجانی دروست کرده بوو ئەیان شۆرد و ئەیان کردە کفن و ئەیان کردە ئەو هینەوە کەپسیانە کرد هەر باشتر بوو ینی لە ئینەکەی پێشتر باشتر بوو ئەکرا هەم نوێژی لەسەر کرێکراوە چکە حقوقە شەرعیەکان واجبە یعنی هیچ مەجالێکی تیا کەوابوو ئەی ئەگەر کەسێک مەسەلەن ئێمە نەمانتوانی بیشوێن بە هەر وەسیلەیە لەسەر سووتە هەر بە قەرەپڕوت نەمان دۆزیەوە نوێژ لەسەر ناکرێت لە مەزهەبی خۆم یان مەسەلەن جاری وا هەیە ئێستا کیمیاویەکەی هەڵەبجە بۆ کێبێکی کێ کێ بە شۆچ بە شۆخڵتیان کە نوێژیشیان لەسەر بکەین نوێژەکە لە ئەچێ لەسەر واجبەکە لەسەرمان لە ئەچێ هەتاکو غوسڵەکەی. ويشترط أن لا يتقدم لەگەڵ ئەو شەرتانەی کەوتومە شەرتێکی تر هەیە مردووەکە کە دانراوە نوێژ لەسەر کەم ئایا من لە کوێ بچمە پێشەوە نوێژ لەسەر کەم نە مردوو لە مەزەبی خۆمانە حکمی ئیمامی هەیە ئیمام ئیمامی نوێژ چۆنە ئاوها بۆیە بە مەرج گیراوە لە پێشەوە بێ خەڵەکە لە دووەوە واضح چۆنە لە پێشەوە بێ ئەفەرمێ ويشترط أن لا يتقدم على الجنازة الحاضرة جنازة لە بەردەستیایەتی نەبێ پێشی بکەوێ بە شەرت گیراوە لەسەری کە ئەبێ لە پشتی ئەم جەنازەوە بوەستێ مادام حاضرە لە بەردەمێ ئەگەر لەسەر قەبرەکەش نوێژی کرد عەرزم کرد کە لەوێ نەبوو ئەکرێ لەسەر قەبرەکە مەسەن فریان نەکردەوە وەکو پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لەسەر ئەو ئافرەتەی کە قومامەکانی کۆ کردەوە چوو لەسەر قەبران نوێژی لەسەر کرد کە لەسەر قەبرەکەش کردی نابێ بچێتە پێش قەبرەکە لە پشتی قەبرەکە لە بەردەمیەتی لە هەردوو حاڵەتەکە واجبە لەسەری ئەمە بە مەرج گیراوە ئەبێ لە پشتی مردوەکە نوێژکە ئەگەر حاضر بێ مردوەکە ها قەبرەکەش ئەگەر حاضرە بوو لە بەردەمیا مەسەلەن ئەچێ ئەوە وازحە ئەوە چۆنە ئەگەر مەسەلەن گریمان نوێژی غائبمان کرد لەسەر کەسێ موسڵمانێ لە پاوەیە مەسەلەن زانایەکی پاوە وەفاتی کرد ئێمە لێرە نوێژی لەسەر دەکەین ئایا بە مەرج گیراوە مەسەلەن ئەو ئەبێ لە پێشمانە نا ئەو با لە پاوەیە لە پشتی ئێمە ئێمە لێرە نوێژی لەسەر دەکەین کێشەمان نییە بەس جەنازەی حاضرە لەگەڵ قەبرەکە کە لەبەر دەستە ئەبەو شێوازە لەوەی نەجاشیان پێغەمبەر گیان صلی الله علیه وسلم باشە نوێژی لەسەر کرد لە هەندێک کتێبەکانە ئەفەرمێ ئەفەرمێ شێوازی تەرتیبەکە ئەوە بوو نەجاسی نەجاشی نەئەکەوتە پێش پێغەمبەر صلی الله علیه وسلم کەوتە پشتی پێغەمبەر بەڵام نوێژی غائبی لەسەر کرد و قەی نەکرد. على المذهب فيهما ئەم کەلیمەی على المذهب فيهما تۆزێ ئاگاتان لێ بێ. قەولی تر هەیە لە مەزهەبی خۆمانە واضحە لە مەزهەبی خۆمانە قەولی تر هەیە کە ئەکرێ مەسەن لە دواشەوە بوو کەسێک کردی نوێژەکەی دروستە بەڵام ئەم مەرجە زۆر ئەساسیەکە لە مەزهەبە زۆر قەولی ئەرجەحوانە گرنگی پێدراوە کە بەم شێوازە ويجوز الصلاة عليه في المسجد. ئایا ئەبێ ئیلا بچین لە دەرەوەی مزگەوت نوێژ لەسەر نا لە مزگەوتا نوێژ لەسەر ئەکرێ ئەکرێ لە مزگەوتا بێ ئەکرێ لە خارجی مزگەوت لە هەندێک وڵاتە هەر لە مزگەوتا ناکرێ هەر ڕاستەوخۆ لە پەنای مەقبەرەکە لە کوێ ئەینێژن لەوێ شوێنی سەڵاتی مردوو هەیە خەڵکە مۆچە لێ نوێژ لەسەر. ويسن جعل صفوفهم ثلاثة فأكثر سوننەت وەهایە ئەو سەفانەی کە وەستاون سێ دانە زیاتر ئاوا تەرتیبی کە بە دوای یەک. وإذا صلى عليه فحضر من لم يصلي من لم يصلي ئەفەرموێ ئەگەر نوێژی لەسەر کرا صلي عليه پێشتر نوێژی لەسەر کرا کەسێک هات نوێژی لەسەر نەکردبوو صلى با ئەویش نوێژی خۆی بکە. بەڵام ئەم نوێژە ئیعادەی نییە، ومن صلی ئەو کەسەی جارێ نوێژی مردووەکەی کرد لا یعید علی الصحیح قەولی صحیح لە مەزهەبی خۆمانە ئەوهایە وەجهی صحیح نابێ ئەو نوێژە دووبارە بکاتەوە ئیعادەی کاتەوە بڵێ وەڵا با جەماعەتەکەی نەفەوتێ وەکو نوێژی تر نییە. لە نوێژەکانی ترا وتمان وتمان ئەچێ مەسەلەن جەماعەتەکەی لەگەڵ ئەکات لێرە ئیعادە نییە یەک جار نوێژەکەی لەسەر ئەکرد. مشکلە دوو دوو بە دوای یەکا ڕێزیان کەم کە یەک یەکیش بوو بە سەفێ بێت. نا نا یەک نا یەک نا دوو تر بە عادەتی سەف لە دووە دەست پێکا با دوو دوو بێ ئەگەر لەبەر سوننەتەکە ئەگەر نا یەک سەفیش بێ هەرە بێ یەک کەسیش بێ هەرە بێ. ولا تؤخر لزيادة لزيادة مصلين ئەوە زۆر مهمە ئەو خاڵە. ئایا مەسەلەن مردوەکە تەئخیر کەین بۆ ئەوەی مەسەلەن حتا وەکو خەڵک کۆ بێتەوە و قەرەباڵخی لەسەری دروست بێ زیادەی موسەلینمان دەستکەوێ؟ نەخێر قەبر و شتی تەواو و ئەبرێت و تەواو نابێ لەبەر ئەو نیەتە تەئخیر کرێ مردوو. ئەگەر کەسێ قاتیلی نەفسی خۆی بوو خۆی خۆی کوشتبوو كغيره في الغسل والصلاة عەینەن وەکو غەیری خۆی ئەعتیادی ئەشۆرێ و کفنەکرێ و دفنەکرێ و ئەشۆ نوێژی لەسەرەکرێ هەموو ئەکرێ فەرق ناکە. دائما لە مەسەلەی طبعا لە مەسەلەی ئەو کەسێک کە بکوژی نەفسی خۆیەتی لەبەرەوەی نەهی زۆر لەسەر هاتووە مامۆستاکان زۆر باسیان کردووە و ئەوانە زۆر کات ئینسان پێی وایە ئەوانە کافرن ئەوانە حوکمی موسڵمانیان هەیە موسڵمانێکی ئاثیمە یان گوناهی کردووە حیاتی خۆی مەسەن کۆتایی پێهێناوە بەڵام ئایا ئەم کەسە هەتا هەتا لە جەهەنەمە مێت و نەخێر هەتا هەتا لە جەهەنەمە نامێنێتەوە لە ڕەحمی خوایە ممکنە خوا عەفوی کە ممکنە زخوتاتی نەفسی لەسەر بوو ئەسڵەن خوای گەورە ڕاستەوخۆ عەفوی کە یعنی ممکنە مەسەلەن هەندێک عقوبەی بدات و عەفوی کە بەڵام ئایا مخلدە لە ئاگرە بەس مشرک مخلدە مەسەلەن ئەوەی ثابت ئەوی تری ثابت نییە. هەمووی هەموو زۆر طبیعی هەر وەکو ئینسان مسلمانێکی ئاسان دوعای لێ خۆشبوونی بۆ ئەکەی ئەپاڕێتەوە خێر و خێراتی بۆ کەن خزم و کەس بەشکە خوای گەورە لێ خۆشە ڕەحمی خوا زۆر. ئەو جارێ لە دەرسێکی ئافرەتان ئەوەم باس کرد وتیان دەی وەڵای مامۆستا بۆ خۆمان نەکوژین وەلا خوا نەمانخاتە جەهەنەمەوە. بەس نۆبەتی ئەوەش بانە بڵێ مامۆستا وتیەتی وەڵا خوا عەفوتان ئەکا. ولو نوى الإمام صلاة غائب والمأموم صلاة حاضر ئەگەر ئەگەر اختلاف لە هینەکانە دروست بوو ئیمام نیەتی هێنا سەڵاتی غائب ئەکا و ئەویش نیەتی هێنا سەڵاتی حاضرێک ئەکا لەوێ یا بە عەکسەوە بە هەر شێوازێ مشکلەمان نییە لەوە جازە دروست کێشە نییە. والدفن في بالمقبرة أفضل لە دائما لە مردوو لە ناو مەقبەرەیە بنێژرێ باشترە مەقبەرەکە خەڵکی ساڵحی تیاوێ باشترە لە مەزەبی خۆمانە خەڵکێکی موسڵمانی ئەوەی تیایە باشترە. ئەکرێ لە غەیری مەقبەرەشە کابرا کرێ لە ماڵی خۆی بنێژێ نەسیحە مڵکی خۆیەتی و زەوی خۆیەتی و ئەلەیە وەسێتی کردو ئەلەیە بنێژن لەو زەوی خۆمە تحکمی ژەکرێ بەسەر وەسێتەکە هیچ کێشەیەکی نییە. ئەگەر ئەگەر ئیمامەکە نیەتەکەیان فەرقی نیەتی ئیمام و مەئموم لە نوێژە نوێژی مردوو ئەگەر ئەمیان نیەتی هێنا نوێژ مردوێکی غایبەکە ئەویش نیەتی هێنا دانێکی حازرەکە قەیناک یا بە عەکسە ممکنە مەسە ئینسان لێرە هاتووە بە جەماعەت لەگەڵ ئەمانە نوێژی مردوێکە و مردوەکەش لەوێیە نیەتی ئەم نیەتی ئەم ناکە نوێژی ئەم ناکە بە جەماعەت هی ئەو مردووی ترەکە مەسەلەن لە ئەوروپا بۆ نمونە قەینا دروست شکالی ئێستێکی لە سوننەتەکان لەسەر ئەو سەڵاتی غائیبە بڕواکەن ئەم فەیسبوک شتە ئەکەی تۆ مەسەن سێرەکەی کۆمەڵە کەس وەفاتی بە نوێژی غائیبیان لەسەر کە ئینسان زۆر ئەجرێکی گەورەی ئەو بەس ئەو فایدەی هەیە ئەو فەیسبوک و مەیسبوکە ئینسان هەڵسێ نوێژێ لەسەر ئەوانە بکە ڕایەکی خێریان بۆ بکە. نا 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 زانی ئێ قەیناکە مەیکە مەیکە کەی کرا یعنی کەی کرا و شەڵ سنت بەڵێ. ئەمە لە مزگەوتە بابەتی مزگەوت دوو جۆر مزگەوتمان لە خودی حەڕەما تەڵەن نابێت بەڵام ئەگەر ژوورێکی هەبێ و مڵکی خۆی بێتوان هیچ ئیشکال. ئەزانی ئەو بابەتە تەبان ئێمە لە شتێک ترساوین زۆر لە بابەتی توشبوون بە شیرک و ئەوانە ترساوین لەو بابەتە هاتون و هامان کردوە بە کولی ئەو بابەتە مەنعکەین بەس بە کولی ئەو بابەتە مەنع ناکرێت وازحە چونکە ئینسان مڵکی خۆی هەیە کە مڵکەکەی خۆی وتی لە مڵکی خوا بمنێژ ئەنێژ حتا پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام لە وەفاتیان کردو لەوێ نێژراون. بۆ مەسەلەن ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر ئیزن وەرئەگرن لە عائیشە بۆی لەو ژوورە بنێژرن؟ لەبەرە مڵکی خۆیان نییە، ئەو مڵکی عائیشەیە، ژووری عائیشەیە. وازحە؟ ئەوە لەبەر ئەوە ئیزنی دا، ئیزنی دا دروست. نا هەر لەناو ئەوە مەڵێ باخێکی هەیە لە قولەی باغەکە ئەڵێ لێ بنێژن لە قەیسەر. نا نا ئەزانی چۆن خۆی مردوو گەورەبوونی مردوو زیندووەکان گەورەی ئەکەن یا ئەوەی ئەکەن ئەگەر نا خودی بڕوا کە کەسی وا ساڵحی گەورە گەورە هەیە لە قەبرەکە قۆرتکراوە کەس نازانێت ئەوچە کەسی تاڵحیش هەیە بە قەبرەکەی گەورە کراوە وازح زیندووەکان ئەو بابەتە حتا بکرێت لە بابی سەدی ذەریعەیان نەکرێ باشترە ئەڵێن بەڵام ئەگەر کرا دروستە لە شەرع هیچ شکارێک ئەو بابەتەکە ئەوە یعنی شتەکە نەڵێن ناشەرعی حەرامە نا بەڵام ئەی گەر پرسیارمان لێ بکەن بڵێن کاکە ئەڵێن لە مەقبەرە مسلمانانە باشترە بچێتە مەقبەرەوە باشترە ئێستا خۆشی باسیەکە ئیمام ئەفەرمێ والدفن ئەها بالمقبرة أفضل. لەناو مەقبەرە عامەی مسلمان وەکو خەڵک خۆی جیا نەکاتەوە باشترە ويكره المبيت بها. ئەوە تەواو وازحە ئەوە ئەفەرمێ سنەت وەهایە لە مەقبەرەیە بنێژێ وەکو ئەو عالەم ئەفضلتر و باشترە ئەی ويكره المبيت بها. شەو بە تاقی تەنها ئینسان لەسەر گۆڕستان بمێنێتەوە کەڕاهەتی مەبیت یعنی شەومانەوە کەراهەتیە احتمال شێر بێ بترسێت چوزان. ويندب ستر القبر بثوب إن كان رجلا. سنت وهایە وإن كان رجلا. مردووەکە کاتێک کە ئەهێنی ئەیخەیتە ناو قەبرەکە و پەتەکانی ئەکەیتەوە لەو کاتە پەردەیە بدرێ بەسەر گۆڕەکە چون بۆ عامەی خەڵک هەموو سەیری ناو گۆڕەکە نەکە هەر ئەوانە لە خوارەوە ڕێکی ئەکەن و تەرتیبی ئەکەن و بەردێ ئەخەنە سەر و ئەوان وا باشترە وا سنەترە با پیاویش بێ هەر وا باشترە. سنەت وەهایە بڵێن بسم الله وعلى ملة رسول الله صلى الله عليه وسلم. کاتێک کە دایگرنە خوارەوە بڵێن بسم الله بە ناوی خوا لەسەر میللەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ شێوازە ئەینەش. چۆن؟ إيه وعلى سنة رسول الله. آه. ولا يفرش تحته شيء ولا مخدة. كاكا خۆ ناکرێ ئەمە ئادەی فەرشی بۆ ڕاخە لە ژێرەوە یان دۆشەکەی بۆ دانێ و ئیسفەنجی بۆ دانێ و پشتی بۆ دانێ ئەمانە هەموو کەڕاهەتی هەیە و مەکروهاتە لە مەزهەبی خۆمان. ئینجا نەک مەکروهات لە حەرامەکان لە هینا لە مەسەلەی قەبرە دانی هەر دانانی هەر شتێک لە ژێریە لە فڕوش و ئەوانە و دانانی بەسە پشتی نەرم و چی ئەوانە هەر شتێکی لەو بابەتانەوە مەرج نیە ئیلا مەسەن دۆشەک بەتانێکیشی دانا هەر حەرامە پەردەیەکیشی دانا هەر حەرامە لە ژێرەوە. ويكره دفنه في تابوت. کەڕاهەتی هەیە لە بە تابوتەکەوە بینێژی بە تەختەکانەوە کەڕاهەتی هەیە. إلا في أرض ندية أو رخوة. هەموو ئەزان نەدا شەونمە یعنی زەویەکی شێدار لە زەوی شێدارە کەڕاهەتی هەیە یان زەوی نەرم لە زەوی شێدار و نەرمە قەیناکە لە غێری ئەوە کەڕاهەتی هەیە بە تابوتەوە بینێژ. واضحە؟ سەرباز بوو یان لە تابوتەکەیان بەسوین تابوتەکان بەس یعنی وەکوی پێچوو بوو یا مەسەلەن ئەگە ئەو حاڵتانە هەبێ قەی ناکە مەجالاتی بۆ ئەکرێتەوە بە پێی حاجە خۆی ئەسڵ وەهایە تابوت نەبێ بە پێی حاجە کەمە کەمە ئی نەبێت ئەکرێت. مێش لە کاتی کۆرۆناکە دەنکە دەنکە هەبوو کە فەتوامانەدا کە لەسەری نەکە چکە تێک چوو بوو وەزعی ئەمان لەسەر هینەکە بینێژە بە تابوتە قەینەکە بە پێی هینەکە بە پێی حاڵەتەکە بڕیاری لەسەر ئەدرێ. ئەچێ جاری وایە لە کردنەوەکەیە یعنی شتی تر دروستە بێ مەشاکلی تر. بابا شۆرە نا ئەوەی کە بزانی حتا تەواو تەواو تێک چوو ئەم مردووە باشە ئێمە مەسەلەن نەئەتوانین بیشوین باشە نەئەتوانین بیکەینەوە زەمەنی بەسەر ڕۆشتەوە زەمەن باشە کەڵکی ئەوەی بڕا تەیمومیشی بۆ بکرێ ئەو ئیسقاتی هەمووی لەسەر ئەڕۆ. خۆی لە جەیشا ئەو هینە هەبوو، نیزامی شۆردن هەبوو، چونکە ئیمام تابوور هەبوو، شۆران تەرتیبە کرا، ئەوانە هەمووی هەبوو. زۆر کێشە نەبوو لە هیچ جەیشی. بەس ئێستا کوتوپڕ شتێکی وا ڕووی دا، مەسەلەن ئێمە نەمانتوانی هیچی لێ بکەین، هیچ. ئەو کاتە مەجبورین بەبێ هیچ شتێک نێشت، یان خۆڵە شتێک هەراوە بە عام بکرێ بەسەریان، هەر لەبەر بڵێ یعنی تەیمومەکە ئەگەر توانرا، ئەگەر نەتوانرا ئەوەش بکرێ هیچ. بە جاری وا هەیە مەسەن بەستوویەتی ئەوەشت پێ ناکرێت، چونکە بە کردنەوەکەی تەواو هەموو ئیشەکە تێکەچێت. هەراوە خۆڵە شتێ بکرێ بەسەری نەکەوە یان ئاوێ شتێک تەواو. ئەگەر حتا کرا تەیمومەکە کرا ئیتی کێشەی نیە، نوێژە کرێ. بەس ئەگەر هیچی نەکرا نە نوێژەکەش نەکرێ. ئللا مەگەر لەسەر ئەو ڕەئیەی تر لە مەزهەبی خۆمانە کە نوێژە کرێ، لەبەر دڵی خزمەکانیشی نوێژی لەسەر بکرێ، ئەگەر ناکرێ. ئینجا ئەفەرمێ وەیەجوز الدفن لەیلا، ئەگەر بە شەو بێ قەی چێکا بە شەوە بینێژی مشکلە نیە، دروسە. ووقت کراهة الصلاة اذا لم يتحره، کاتی کەراهەتی نوێژەکانیش تەبەن لە دوای نوێژی بەیانی تا خۆر هەڵدێ و مەسەلەن نیوەڕۆ تا زائل ئەبێ و زەوال ئەبێ و دوای عەسر هەتا وەکو خۆر ئاوا ئەبێ، ئەم سێ حاڵەتە کەراهەتیە نوێژی سوننەتی موتڵەقی تیا بکرێ. لەو کاتەشا مردوو بنەژێ هەر کێشەی نییە، بەس ئەگەر تەحەڕای ئەوەیان کرد مەسەلەن یان خۆی مەسەلەن تەحەڕای وتی کاکە لەو کاتی کەراهەتا بمنێژن نابێت. واضحە چۆنە؟ ما عدا ئەمە دروستە لەو کاتە بنێژێ، مهم هەر کاتە فریا کەوتی بینێژێ، بەڵام لە هەموو وغیرهما ئەفضل، بە ڕۆژا بنێژێ باشترە، لە غەیری وەقتی کەراهەتە باشتر. دائما مردوو بە ڕۆژەوە باشترە بنێژێ، بە شەویش دروستە. بەڵام نا نا اذا لم يتحره، خۆی بە دوای کاتی کەراهەتا نەگەڕێ، بڵێ مەسەلەن دەبێ گەڕێن تا دوای عەسر کاتی کەراهەتەکە بێ ئینجا بینێژن، نا، چونکە تقریبا ئەشبهێتە ئەوەی خۆرپەرست و ئەوانە و تەشبیهن بۆ ئەوانە لێ دوورەکەوین. ئینجا مەسەلەی طبعا قەبرەکە، تجصیص القبر، گەچکاریکردن لە ناو قەبرەکە و بینا دروستکردن لەسەری و نووسین لەسەری و ئەمانە هەر هەمووی کەراهەتی هەیە. ولو بني في مقبرة مسبلة هدم، ئەگەر قەبرەکە بوو هی خۆی نەبوو، خاصەی خۆی هی موسڵمانان بوو، وەکو ئەم قەبرانەی ئێمە ئێستا هەمووی قەبری موسڵمانانە، یعنی زەوی موسڵمانان داوێتی بە قەبرسان. ئەگەر کەسێ ها ئەوەی کە هودی بوو، دەوڵەتی موسڵمانان ڕێک ئەشکێنە بووی لای ئەبا و بینای لەسەری ئەکا، ئیتر گومەزی دروست کردووە. نەنە مسەبەل ئەم قەبرسانی گشتی، قەبرسانی گشتی. ئینجا تەبعەن ئەو قەبرستانی گشتی هەتا زوو قەبرەکە نەمێنێ و مردووەکە بڕۆ مردووی تری بتیا بنێژێ، چونکە خەیری کابرایە ئەو وەقفە. وازحە ئەوە باشتر. بۆیە ئەگەر بەس ئەگەر مڵکی خۆی بێ لە مەزەبی خۆمانە بیناشی لەسەر کە کەراهەتی نیە، ئەگەر هی خۆی بێ شخصی زۆر کێشەی نیە. بەس ئەگەر لەوانە یا تهدیم ناکرێ، کەراهەتی هەیە بەڵام هەدم ناکرێ، ناڕوخێن، باش نییە، بەڵام بینای لەسەر کردووە مڵکی خۆی چی لێکە لێکە. بەس لەوانی ترە طبعا حتی دارناشتن زۆر کات ئەو ملاحەزەی ئەدەم، مەسەلەی دارناشتن لەسەر گۆڕستان لە مەزەبی خۆمانە، ئەگەر شوێنەکە هی خۆت بوو قەیناکە سنەتە و بیکەوتەوە، ئەگەر گۆڕستانی گشتی بوو نابێت. ئەبێ ئەو ملاحەزەیە بە هەند وەرگیرێ لە مەزەبی خۆمان، بۆ چونکە جێ قەبرێتر ئەگری، شوێنێتر ئەوە ئەکەی. جاری وایە مەسە قەبرەکە لێرە یەک مەسافەی گەورە کراوەتە دارستان بە دەوری، ئەو مافی تۆ نیە، خۆ ئەو زەوی تۆ نیە. بەڵام لە هەنێ شوێن هەیە ئەم زەویانە فرۆشراوە، ئێستا لە هەولێر دەستی پێکردووە، وازم لە سلێمانیش کراوە، نەبوو شتێکی ئەوان بینی لە ئەخباروشتا. مەسەلەن ئەم عائیلە ئەم زەویە هی خۆیانە، داری تیا نێژن، چی تیا کەن، کێشەمان نیە، چۆ مسەبەل نیە. مسەبەلەکە ئەوەیە کە عامەیە، وەکو ئەم قەبرستانانەی هەڵەبجە هەر هەموو مسەبەل. کە کەسێک هاتوو زەویەکی هەبوو بەخشیوێتی لە پێناوی خۆ بۆتە مەقبەرە. ممکنە خۆی ئەمە باسی دەوڵەتی موسڵمانەکەنەوە، هی ئیشی فەرد نییە، بەس دەوڵەتی موسڵمان هەبێ فعلا ئەوە قەبرستانی گشتی موسڵمانان ناهێڵێ، مەجالیان نادات. نابێ ئیلا مەگەر زەوی خۆ، ئەگەر زەوی خۆی بێ حەزەکەی بەقەدە هەڵەبجە داگیر کە، ئێمە خوان نییە، مڵکی خۆیانە، خۆیان چی لێ. ئەخێ ئەوە ئەو عەرزەکەم نادروستە، نادروستە. نادروستە ئیلا ئەوەیە ئەبێ بەو شێوازەی کە ئەگەر کڕی ئەهلەن وسەهلەن نەیکڕی موڵکەکە هی خۆی نەبوو باش ئینجا ئەفەرمێ ويندب أن يرش القبر بماء. لە دوای ئەوەی قەبرەکە نێژراو باشە ئەوە بکرێ یان هەر پێش ئەوەش خودی قەبرەکە کە مەسەلەن هەڵت کەند مەسە ئەگە وشک بوو ئاوی لێ بۆشێنێ تەرتیبی کار ڕێکی بکە قەینا هیچ مشکلێ نیە. مهم هیچ مادەیەکی بە ئاگر کرابێ لەوێ نەبێ. حتی ئەم تەبریدە حتی لە مەزهەبی خۆیان باسی بۆنی خۆش شێکە ئەڵێ لەبەرەوەی مەلائیکە مەسەلەن یان ئەوێ حتی بۆنی خۆشی بۆشێنێ هەر قەیناکە. بۆیە لە مەزهەبی خۆیان ئیختلافە ئایا ئەگەر بە گوڵاو تەڕی کرد ناو گۆڕەکە ئایا دروستە یا دروست نییە؟ ئەفەرمێ دروستە لەبەر چی؟ لەبەر مەلائیکە حورمەتی مەلائیکە و یەنە سەری و ئەوان. بۆیە ئەفەرمێ سوننەت وەهایە کە ئەوە بکرێ ئاوڕشێن بکرێ باشە دوایش سەر قەبرەکە عەینەن ئاوڕشێن وەیوضع عەلەیه حەسا وردە بەرد دابنرێ چەو باشە لەسەری دابنرێ وازحە چۆنە ئەوە حتا قەبری پێغەمبەر صلی الله علیه وسلم لە هەندێک ڕەوایەتەکان ئەفەرمێ وردە چەویان لەسەر دانا بەردی گەورە نا ورد حەسا لە هەندێک زیخیش نا هەر تقریبا چەوەک خۆی لە هەندێک شوێن بەردی گەورە گەورە دائەنێن ئەمجارە لە خانەقین بینیم یەک دنیا بەردی گەورە گەورەی هەن ناو وین ئەدۆزیتەوە ناو ئاو خڕی گەورە گەورە ئەوانەیان دائەنێن بەس ئەوە حەسا ناکا حەسا ئەو وردە بەردەیە کە تۆ دائەنێ ئینجا هەتا ئا بالضبط ئەوە جا ئەگەر بکرێ مەسەلەن ئەوە دابنێ هەم پێی ئەناسیتەوە هەم ئەوە مەسەلەن ئینجا ئەگەر حتا بکرێ ئەم بلۆک و شتە بەکار نەیە لەناو گۆڕا زۆر باشە ها خشتی قوڕی خۆمان هەبوو جاران کە ئاگری بەر نەئەکەوت نەک ئەوەی ئەچوە تەنور هەر خشتی قوڕ هەبوو لەگەڵ کایە لەگەڵ کایە تێکەڵیان ئەکرد تر ئەگەر بەوە قەبرەکە هەڵچندرێ و سەرەکەی و دەورەکەی زۆر زۆر باشترە. هەتا وەکو شتێک کە هی ئاگر بێت تیا نەبێت لەناو گۆڕە ئەولاترە لە مەزەبی خۆمانە جا محاولەی ئەوە بکرێ ئینسان ئەگەر مەساحەتەوە ببێتە عورف زۆر جوانە بێ خەڵک لە بری ئەم بلۆک و شتە ئەوە بکەن نەوەڵا هەر عەقڵ پێ نەشکانەوە زووتر نا ئەوە زووتر دوایی زووتر ئەبێتەوەی هەتا عەرزی ئەوم کردن کە گۆڕەکە ها چوار گۆشەی سەرکەوێ ئەویش هەر بەو خشتانە ئاوا سەرکەوێ یعنی تۆ مردوەکە لە خوارەوە بەوە ئەنێژی دەورەکەی بەوە ئەگری مەسەلەن لەبری ئەم بلۆکە دانێ ئەوە دانێ ئەوە ئەولاتر و باشترە ئالار چیچی خۆ زووش ئەبێتەوە ئەوە تۆ مەسەن بلۆک دانێ درەنگتر بەرد دانێ درەنگتر ئەبێتەوە ئەسڵیش لەو مردەوە زوو ئەو قەبرە بڕۆ ئەوەی تر هەر شتێ بەرد دائەنێی زۆر زۆر ئەمێنێتەوە ئەسەرەکەی ئەمێنێ یانی ئێستا ئێمە جارێ قەبر هیچی تیا نەماوە بەردەکان وەکو خۆی ماوە لەو بنەوە ئێجا ئەو خۆڵ بووە ئەویش نەئەما ڕێک تەبیعیە بوو ئەوە باشتر و ئەو لاترە. ئەفەرمێ ويوضع عليه حصى وعند رأسه حجر أو خشبة لە لای سەریەوە بەردێک بەر بەرزی دائەنرێ یان تەختەیەک با دابنرێ چونکە زووتر لەناو ئەچێ. ئەوە لە لای سەری مردووەکەوە کێلەکە کێلێکی بەردانە کێلێکی ئەودان لای خۆمان ها دوو کێل و سێ کێل و ئەمانە لە مەزهەبی خۆمانە سوننەت نییە سوننەت تەنها یەک کێلە لای سەری طبعا ئەوە زۆر تەئسیرەکە ئێستا ئێمە ئەزانین چی ئەهلی حەضارە نین کورد ئەو مشکلەمان هەیە بۆیە ناتوانین هەندێک شتێ بڕواکەن ئاوا بچیتە مەقبەرەیەک و ئەزانی هیچ مەزهەبێک هیچ زەمەنێک ئەزانی چونکە بە پێی زەمەنەکە ئەو هی زەمەنە عوسمانی ئەو هی زەمەنی عەباسی ئەوە ئەم مەنتیقە فڵانە مەزهەبیان هەبوو هەمووی دەرەکەوێ یعنی حەضارەتێکە بۆ خۆی بەس ئێمە زۆر گوێ نادەینێ ئەوە زۆر گرنگی پێ نادەین ئەگەر نە ئەسڵ ئەوە یەک یەک تەنها یەکی نیوە دانێ لە لای سەریەوە. وجمع الأقارب في موضع ئەگەر خزمان هەموویان لە یەک شوێنە نێژران هەر سوننەتە. وزیارة القبور للرجال سەردانی کردنی گۆڕستانەکان بۆ پیاوان هەر سوننەتە. وتکره للنساء کەراهەتی هەیە. لە مەزهەبی خۆمانە سێ قەول هەیە بۆ ژنان، قەولێک ئەڵێ کەراهەتی، قەولێکیش ئەڵێ حەرامە بە هیچ شێوازە، قەولێکیش ئەڵێ حەڵاڵ. هەمووشی کەوتۆتە سەر ئەو فەرمایشتانەی کە لەو پێناوە هاتووە. ألا فزوروها فإنها تذكركم الآخرة ئایا بەس شمولی پیاوەکە یا شمولی ژنیشەکە؟ ئەوەی کە ئەڵێ حەڵاڵ لە شمولی ژنیشەکە بە ژنیش بڕۆ بۆ سەر قەبران، مهم مەنهیات نەکە، ئێمە بچێ بۆ سەر قەبران زیارەتی قەبرەکەی بکە، بەڵام مەنهیات لەسەر ئەو قیلە، لەسەر ئەو قیلە دروستە ئەگەر ئافرەتیش بڕۆ. ئاخر جا نەک ئەوەی ها سێ ڕۆژ ئەوان ناڵێم، هەر بەعام بەعام زیارەتکردنی قەبرسان بۆ پیاوان زۆر سوننەتێکی گەورەیە. ندبێکی بۆ ئافرەتانیش کەراهەتی هەیە قیلە لە مەزهەب ئەڵێ حەرام قیلە ئەڵێ حەڵاڵ. ويسلم الزائر ويقرأ ويدعو ئەو کەسێک کە ئەچێتە سەر قەبران سوننەت وەهایە سڵاو بکە لە ئەهلی گۆڕستان قورئان بخوێنێ لەسەریان دوعایان بۆ بکە ئەوان لە مەزهەبی خۆمانە هەمووی سوننەت. ئەو کەسەی زیارەتەکە زائرەکە. ويحرم نفل نقل الميت إلى بلد آخر ئینسان لە شوێنێکا مرد سوننەت وایە لەو شوێنە ئەوەی بکەن ئەوانە نەقڵی نەکەن ئەم نەقڵکردنی مردوو حەرامە لە بەلەدێکەوە بۆ بەلەدێکی قیلێک ئەڵێ کەراهەتی هەیە إلا أن يكون بقرب مكة أو المدينة أو بيت المقدس نص عليه. لەبەرئەوەی ئەوانە نەصی لەسەرە لە نزیکی مەکە بیبەرە ناو مەکە مەسەلەن بیبەرە ناو مەدینە بیبەرە بەیت المقدس لەبەر فەضیلەتی شوێنەکە. ئەگەر نا لە کوێ مرد ئینسان لێ بنەژێ. ئێمە زۆر کات خزم و کەسوانە کۆبن و پارێکی زۆر سەرف بکەن تا مردوەکە نەقڵەکەن. ئێ بۆ نەقلێکە دەبا لێ بنەژێ تەواو دوعایەکی خێری بۆ بکە و ئەوە تێ خوا و ئاوی ئەو شوێنە کردەوە بە قسمەتی تۆ کۆتایی. ونبشه ئەوە طبعا ئەوە نەقڵی مردووەکە ئەها نقل الميت إلى بدن نەک نێژرابێ ئەوانە نەنێژراوە هەڵیکەین هەر نەقڵەکەی ئەی نەبشەکەی هەڵ هەڵکەندنەوەی ونبشه بعد دفنه للنقل وغيره حرام حرام إلا لضرورة مەگەر ضرورەتێکی قصوى لە مەسئلەکە هەبێ بأن دفن بلا غسل ئەوەی هینەکە بۆم باسکردن کۆرۆناکە بەبێ غسل دفن کراوە باشە هەڵی ئەدەیتەوە دەرێنی ئەی شوێ مەسەلەن ئەو فی ئەرض ئەو ثوب مەخصوبین لە زەویەکە ناشوێن زەویەکە داگیر کراوە هەر خۆی مەخصوبە باشە دەری بێنە بیخە ناو زەویەکی ترەوە یان جلێکی بە کفنێکە بۆ کردو کفنەکە مەخصوبە داگیر کراوە دەری ئەین تۆ کفنەکەی لە ئەبەی ئەو وەقع فیه مال یا ماڵ تیایە ئەوە ئەبی یەکێ لەوانەیە کۆرۆنا زان ماڵی تیا بوو کۆمەڵە بازنی پێ بازەکان لێ نەکردبوو کورە بڕۆ دەری بێنەوە بازنەکان لێ بکەنەوە جوان بیشۆن بۆ خاتری خوا زانی ئەویان نەکردبوو دوایی بیریان کەوت باشە خۆ خۆ بازنە شتی پێوە بوو ئەو ئافرەت ئەوەنە خەڵەکە ئەترسا ئەو ئەعلامە درۆزنە چیەکە یا ڕەب باشە بابە وتم هەر گوناهبارە بن ئەگەر هەڵی نەدن با بڕۆن هەڵی بن ئەو ماڵێکە زایع نەبێت دەری ئەهێنی تۆ هەم ئەیشۆیت هەم نوێژ لەسەرەکەوە ئەو دفن لغير القبلة یان کەسەکە مسلمانە چون ناشتیان هەرچەکە وەڵا ئاوا ناشتیان قبلە ئاوا هەڵی ئەدەی هەڵی تۆ ڕۆکی تۆ قبلە لا للتكفين في الأصح بەڵام ئەگەر کفنی نەبوو کاکە وەڵا دەری ئەینەوە لەبەرە کفنی نە کفنی بۆ بکەین نە دەرناهێنێتەوە لەسەر لەبەر بابەتی کفن ويسن أن يقف جماعة بعد دفنه ئەمە زۆر سوننەتێکی گەورەیە سوننەت وایە ئینسان کە مردووەکەی ناشت ئێمە کە مردووە نێژە حەرەم ڕائەکاتەوە بۆ تەعزیە کورد سەری بوەسن مهلة من الزمن ساعة مەبەستی سەعاتێک نییە سەعاتێکی خۆمان ئەڵێ ويسن أن يقف جماعة کۆمەڵێ بوەستن لەسەر قەبران بعد دفنه عند قبره لە دوای دەفنکردن و شاردنەوە لەسەر قەبرەکەی بوەستن ساعة يسألون له التثبيت خوای گیان سەباتی بدەرێ خوای ئارامی بدەرێ. ئەوە سوننەتێکی زۆر گەورەیە فەرامۆش نەکرێ بەتایبەتی ئەو کەسانەی کە ئەم مردووە دڵی پێیان خۆش بووە لە کوڕیەتی لە برایەتی لە ڕەفیقی حەمیمیەتی مەسەلەن هەر بەرسە کۆڕەکە سەعاتێ بمێنەوە بەڵێ سەعاتێ یعنی مهلەیەک لە زەمەن زەمەنە بمێنەوە دوعای بۆ بکەنەوە یەکسەر بەجێ نێڵن هەموو بڕۆن. ئاجا ئێمە سبحان الله سەر قەبرانش هەتا ئەو خزمان نەڕۆ خەڵک ناڕۆ. ئێ کاکە بڕۆ دەبڕۆ ئیشەکە تەواو بوو بە ئەوان لێ بمێنەوە لێ گەڕێن. ئەوەی کە لە شتە خراپەکان لە تەتی لە هەڵەبجەی خۆمان بە عامش کوردستان ئەوە لێ گەڕێ ئەوانە خزمەکان لای مردوەکە بمێنەوە. باشە. اینجا پێیان ئەڵێ ئەڵێ کاکە تو ئێوە تا ئێوە نەڕۆ خەڵەکە ناڕۆ. ئێ بۆ خەڵک ناڕۆ ئێوە خەڵک بڕۆ. ئینجا فەرمێ جیرانەکان لە جیرانی ئەهلیه تهیئة طعام یشبعهم یومهم ولێتم ئەو دراوسێ ئەو گەڕەکە سنت وەهایە خواردن دروستکەن ئەم ماڵێک کە قەدەرەکەیان لێ قەوماوە شەو و ڕۆژێکی کامل تێریان کەن ويلح عليهم في الأكل هانا نان ناخوا غەمبارە زۆری لێکە عەرەبێ لەو نانەی من بخۆی. ويحرم تهيئته للنائحات بەڵام حرامە نان حازر کەیت و کۆمەڵە ژن بگری بۆ قیژە قیژ. نائحات نائحات ئەو ژنانن کە بە پارە ئەگرین لە تەعزیە و مەعزیە و شتیارە گریانی ژن ئەو هەر ئەگرێ کە ناشناس. باشە ئەوە لە وڵاتان هەیە ها وڵاتان هەیە بە پارە ئەچن ئەیکەن بە وەی وە لەو فەرتەنەوە ئەمانە حرامە نانیان بەیتی نابێ نان بەی بەوان. جا وەرە حرام نییە پارەیان بەیتی حرام نییە سیارەیان هەموو حرام. بەڵام ئەهلی مەیتەکە سوننەتێکی زۆر گەورەیە کە بۆ شێوازە مامەڵەیان لەگەڵا بکەی. کاتمەوە. ئەی دە باش بەس مادام دوای یەنەوە سەر زەکاتەکە بەس ئەو هینە ئەو ساعەیە تخوا مەلا هین ئەو ساعەیە کە عەرزتانەکەم بە تایبەتی ڕەفیق لەگەڵ ڕەفیق زۆر زۆر مهمە. یعنی ڕەفیق لەگەڵ ڕەفیقە ئەمێنێتەوە لەسەر قەبرا مەسەلەن دوعای بۆ ئەکا ئیستئناس بۆ ئەم مردووە زۆر مهمە لەو کاتە هەر هەمووی بەجێ ئەهێڵێ ئەخە بە تاقی تەنها لەوێ دواسیانێک ئەمێنەوە جەماعة من الناس باشە بەتاتی ئەگەر ئەهلی وەڕ و تەقوا و خوانە زۆر مهمە ئەو مەلا کۆنانەی خۆمان کە وەفاتیان کردووە کە مێژووەکان ئەخوێنیتەوە ئەوەی لای مامۆستای مودەڕیس و ئەوانە ئەزانن دەسە جەمعی مەلایان لەوێ نەڕۆشتوون هەندێک جار خەتمیان کردووە لەسەر قەبرەکە ئینجا ڕۆشتن. هەر مەلاکان خەڵکەکە نا خەڵکەکە زۆرێکی ڕۆشتووە بەس مەلاکان نەچوو ئەو ڕەفیقیان بوو بەجێیان نەهێشت. زۆر مهمە ئەو سوننەتە زیندوو کەینەوە محاولە بکەین لە هەڵەبجە ئەگەر بە کولیش نەکرێ ها بە جزئی بتوانین وردە وردە کاتی ئەزانین دروستە بێت. یەک کەسیش کافیە بەس ئەگەر خەڵک زۆرترێ باشترە. ئیستئناسەکە بە یەک کەسیش ئەکرێ بەڵام ئەگەر مەجموعەی موسڵمان دانیشن دوعای خێر بکەن و بپەڕە خوایە ئەم عەبدە بە تاقیدان لە مینا و فەزڵێکی زۆر گەورەیە. ئەزانی مەسائلی ئەها لێرە فەرمووی فەرمووی ساعە باشە ئەم ساعەیە کاتێک زەمنێک تۆ ئەو کەسانە چونکە ئێمە نازانین لەوە چێ زەمەنی محاسبەی هەمووی مەلائیکە و هاتوون ڕۆژن دوو سانیە ئێمە نازانین بڕهەیەک لە زەمەن ئەمێنیتەوە باشە بە ئەندازی ئەوەی کە زۆر زۆریش نا لە حەدی خۆی تەجاوز کە ئەمانە وەڵا چییە نا. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه.